ئەرێ حەیران، ئەمن چەندی گاز دەکەم و گاز دەکەم، دەرێم عەیران ئەوڕۆ ئێوارێ ئەمن گەلە گەلە نەخۆشم، براینە لە بۆ ڕوو بە خاران، درێم نیخانە وێرانەی، وای وای دەرێم بە برینە برینە. سێکی ژێ چاو کارما مزێمە مکەنارێ، وەسیەت بێ وەرە دانیشە لە بینێ دووداران، لەسەر بادەشی خاوێن دەسەرم با سەرانی خۆت بە ناو لە پەکی سۆری بە خەنە دە نەرم نەرم سەرم ڕابژینە. خۆ من دەرمانی خەوێت پێ دەرێم، وەکی شایی بەردەدرێ، گەلە مادی مردی چاوەکەم دەشەوێ زۆتم کە لەگە خۆت بەشێ ئیمانێ دەبەی بەگزادە لە بن لێفا و ئای ئای ئاوان و چارشەوێ. ئەو عیرانەش پێشکەش بی بە خۆت و بە کەناڵەکە دیاخۆ، بەخێر بێ سەر.